سەبارەت بە پرسی ریفراندۆم بە تایبەتیش ئەو جموجوڵە لایەنە سیاسیەکان کە دەیانەوێت کۆدەنگی نیشتیمانی دروست بکەن بە تایبەت لەسەر پرسی ریفراندۆم و کاراکردنەوەی پەرلەمانی کوردستان. سەرخێل حاجی جەمال چاودێری سیاسی لەگەڵم دەبێت بە شێوەیەکی ڕاستەوخۆ لە سلێمانییەوە. کاک سەرخێل، ئەم کاتت باش. جموجوڵێکی گەرمی سیاسی لە نێوان لایەنە سیاسیەکانی باشووری کوردستان هەیە بە تایبەت بۆ پرسی ریفراندۆم و کاراکردنەوەی پەرلەمان. ئەمە تا چەند کاریگەری دەبێت لەسەر سەرخستنی پرۆسەی ریفراندۆم؟ ئەم کاتتان باش، سوپاس بۆ ئێوە. بەڵێ، بابەتی ڕیفراندۆم بابەتێکی نەتەوەی هەنووکەییە کە تەواوی لایەنەکان و بگرن ناوچەکە و جیهانیش سەرقاڵ کردووە بەخۆیەوە. بۆ ئەم مەبەستە هەوڵی تەواوی زدی هەیە لەلایەن هەموو لایەنەکانەوە بۆ ئەوەی بتوانن بگەنە تەوافقیەکی نیشتیمانی بۆ ئەوەی هەمومان لە پرۆسی ڕیفراندۆما بەشداری بکەین. ئەوەی کە ئەبینین لە ساحەکەیە دوو لایەنی وەکو گۆڕان و کۆمەڵی ئیسلامی بە جۆرێک لە جۆرەکان ناڕەزایەتی دەرەبڕن لەسەر شێوازی بەڕێوەچوونی ڕیفراندۆمەکە، لەسەر کاتی بەڕێوەچوونی ڕیفراندۆمەکە. بۆ ئەم مەبەستە ئەبێت بە بۆچوونی من هەم پارتی و هەم یەکێتی حسابێک بۆ ئەو زروفە زاتیەی کە ئێستا بزوتنەوەی گۆڕانی تایە کاتێک کە ڕێخەری گشتیەکەیان ماوەیەکە کە بەڕەحمەت چووە و خەریکی دووبارە هەڵبژاردنەوەی ڕێخەرێکی گشتین بۆیە ناوماڵی گۆڕان لە ئێستا ناوماڵێکی کەمێک پەرتەوازەیە تا ئەو کاتەی ڕێخەری گشتی هەڵبژێرنەوە. پێویستە مراعاتی ئەم حاڵەتە بکەن کە لێرە لەوێ برادرانی گۆڕانە بینین هەنێک لە هەڵسوڕاوانیان قسەی زبر ئەکرێت یان قسەی سێگە کاکە خزمەت بە پرۆسەکە ناکات. حسابێک بۆ ئەو جۆرە لێدوانانە بکەن تا ئەو کاتی کە ڕێخەری گشتیان و خانەی ڕاپەڕاندنیان هەڵبژێرن. لە دوای ئەوە بە بۆچوونی من ئۆتۆماتیکی ئەگەر گۆڕان بێتە سەر خەت، کۆمەڵی ئیسلامیش بە ناچاری یەتە سەر خەت و کۆی کێشەکان حەلە بێت و ئیشاڵا هەمومان بەیەکەوە ڕیفراندۆم سەرەخەین و بەرەو ڕووی هەرتەحەدیوایە ئەو کۆدەنگی نیشتیمانیە بەدی دەبێت بەر لە ڕیفراندۆم. ئەبێت بەدی بێ، ئەگەر بەدینەیە ڕیفراندۆمێکی لاوازمان ئەبێت و ناتوانین بە ڕوبەڕووی هەموو تەحەدیەکان ببینەوە. ئەمە بیرمان نەچێت دراوسەی وەکو تورکیا و وەکو ئێران و وەکو عراقمان هەیە دوور نییە، حەسار نەخەنە سەرمان و ڕۆژانە ئەبینین کە هەڕەشەی بینیشەکانیشی ئەمان لەسرە زۆر بە دووری مەزانەکە تووشی و هەڕەشانە بین. ئەگەر ئێمە لەناو خۆمانە یەکگرتو و یەکدەنگ نەبین، ناتوانین ڕوبەڕووی هەموو تەحەدیەکان بینەوە. باست لە وڵاتانی دراوسێ کرد، ئایا وڵاتانی دراوسێ و بەغدا خۆشی چەند کاریگەری لەسەر لایەنە سیاسیەکانی باشووری کوردستان هەیە بۆی ئەم ناکۆکییانە بەردەوام بن؟ گومانی تیا نییە کە هەر وڵاتێکی وەکو ئێران، وەکو تورکیا، وەکو عراق، کە عراق بەشێک لە بەخاشی خۆی ئەزانێ و لێی جیا ئەبێتەوە، و ئێران و تورکیا ژێ مازانین کە کوردێکی زۆر نزیک بە 30 میلیۆن کورد لە ژێردەسەڵاتی ئەوانە و خاکەکەیان لە ژێردەسایە، ترسی ئەوان هەیە کاتێک ئێمە ببین بە وڵاتێک ئەم شوێنەی ئێمە ئابێ بە پەناگەیەک بۆ ئێران و بۆ تورکیا و کوردەکانی ئەوێ جارێکی کە ئەم هەستە قەومیە لە ناخیانە زین و ئەبێتەوە و ئەوانیش داوای فیدراڵی یان کۆنفیدراڵی یا وڵات بکەن. بۆیە بە بۆچوونی من ئەوەی لە توانایانە بێت هەوڵی بۆ ئەێن و درێخی ناکەن جا بە کڕینی خەڵک بێ، بە دنەدانی حیزبەکان بێ، بە هەر جۆرە دروستکردنی مەسلحەتێک بێ بۆ هەر کەسێک، تەنانەت بە شەخصێکیش بۆ ڕۆژنامەنووسێکیش درێخی ناکەن بۆی ئەم پرۆسەیە پەک بخەن. لە پەککەوتنی ئەم پرۆسەیە ئەوان سوودێک ئەبینن. جارێکی حکومەتی عراقی ئێران و تورکیا ئەوەندەی کە لە باکووری کوردستان و ڕۆژهەڵات دەترسن، ئەوەندە ترسەکەیان لە باشووری کوردستان نییە، ئەوە دەترسن کە ئەوانیش بامانشەوە داوای ئەم مافە بکەن. بەڵێ بەڵێ، ئەمە زۆر وازحە. ئێمە ماوەی 25-26 ساڵە لەم سنوورە جوگرافیە کە دراوسێی تورکیا و ئێرانین، هیچ کاتێک خطوورەتێکی بچکۆلە بۆ سەر سنوورەکانی ئەوان نەبووە و بگرێ ئێمە مایی سەقامگیری و ئارامیش بووین. ئەوان ئەمان لە لایەک لایی بۆتەوە و زۆر باشش ئەزانن. ئەوەی ترسی ئەوانە ترسێکی دووربینانەیە لە ئایندە کە کوردەکانی باکوور و ڕۆژهەڵات و ڕۆژئاواش بە هەمان شێوە ئەم هەستە نەتەوەتی لە لایەن زینوو بێتە و ئێمە بینە پاڵپشتێکی زۆر گەورە بۆ ئەوان، بۆ ئەوەی خاکی ئەواندا ببڕێنین. بە دڵنیایی ئەمە هۆکارە سەرەکیەکە. تا توانراوە بابەتی ڕیفراندۆم وەک بابەتێکی نەتەوەی سیر بکرێت لە باشووری کوردستان لەلایەن تاکەوە؟ حتمەن بابەتێکی نەتەوەیە. تاچی ئێمە ڕاستەوخۆ یا بەناڕاستەوخۆ لەژێر کاریگەری ئەحزابی کوردیە. ئەگەر ئێمە سەیری هەڵبژاردنەکان بکەین، زیاتر لە سایە حەفتای خەڵک ئەچێ بۆ دەنگدان کەواتە زیاتر لە سایە حەفتای خەڵک
دنیا و دنیا و بم لعنت سیاسیان راست خو و باستیم لعنت سیاسیانن. هیچ لعنتی که سیاسی نیه لاسته لباسوری کردستان تناند لپارچکانی تری کردستانیش. ام ل ام بابت او کو بابتی که نتایجی سیر نگه تناند گوران و کمال اسلامیش که با جورک ل جورکان و کو دشیگیا و کو عادزیگ ل پروسه ک سیر کردن. آوانیش نانو تو بابتی که نتایج. آوانیش الان بابتی که نتایجی بوده پیوسته همومه ام بیک و ل سری یک دنگ و کو دنگ بین. و ام حالت ل لای تاشی کردی بله بدال نیایی و خالتشیه ما چیه؟ یعنی یانه بک سوکاری انفال بیان کسوکاری شهید بیان راجو از راولا دیکانی خویاد یکی سوتن راویان تعدایلیک راولا لان رجمنیک لدوای کانی حکمت عراقی و همو ام تاکی کرد ام کسانه حتما پروسه رفراندوم سر بخوی و کبابتش نتایج بینه. باش تو باس لرجی کرست صدا هفته لوانی لگالی بید، آور رجی که دمنته لگالی نیه. باش آوانی که دلن نخیر. پتانوای آمانه انتیمای حزبیتی لعنت زالا لواک انتیمای نتایجان هبه. یا خود کشور مشکلی دیگه انجام زال به لسریان. نه ببوده اصلا از وابزام پیام که من بخالد گشتم سه هفته زیادی خالق بچداری حال بچارد نیکردوه. یعنی اصلا سیاسی که بچداری نکردوه ما بس دوونی ام سیاسیه بنخیر دنگ ایا من جمعانم هی سیاسی خالق ل باشوری کردستان بنخیر دنگ بعد. باشه لواک جه زور زوره. باشه بالام اما دبینین هنده که زل نخیر با رفراندوم هنده دنگی نشاز دبیستین لگال رفراندوم نیا. پتانو آیا با پسیار که باشیم اما نه آیا انتیما حزبی کلا انزالا آیا یعنی انتیما نتوی کن لوازا یعنی هوکاری دیکه هن لپشتوی که آوان بلن نخیر بله راسته امش روزانه ام دنگه بیستین ام دنگه لشقامی کردیه لسر تلویزیون کانه تنان للای پرلمانتارو للای کسی سیاسی کانش امانه بیستین اکری داباشی کن بسر دوسه بره برای ایچی ان امانن که اندام ولایانگری گوران و کوملن که وکوتم استا عاجزن لپروسکا و قسان لسر چونیتی کاتی رفراندومه که و شوازکی هیا حتما او کاتی که او رکوتن سیاسی لنیما پارتی ویچیتی و گوران و لانه کانه اکریت ام دنگانش ورده ورده کالب نوا اینه چی که من هیا باشه چی که من هیا پیوندی به ندانی موچو او کاربا و خلچه که یشتا هوشیاری نگشتو تا او استی که دولت بون حقی بسر موچو ونی دولت بون حقی بسر او کاربا او ونی اکریتو دولت بید و لدوای دولت بون امشتانه شعر سرکی چنها ولاتی لمسونه و دو ولاتی دنیا اتوانم چل بو پنجای بدانه دانه بجمیرم که وضعی گزرانی خوش گزرانی اوی که پیوتری رفاهی دنیانه لآو لکاربا لموچه همو علمانه لدوای ایموان بلا هموشیاری تاک ایمه نگشوت اما پیویسته همو من بیکوا و بتایبتی راگاندنگان و دواتر حزب سیاسیگان و روشن بیرکان همو من بیکوا دست بخینه دست یک و ام حلمتی هوشیاری دست بیبکین وی تاک کردی بگاته و آسته که بزانه نان پیوندی به دولت وانی که تو دولت هبو زور آسایی نانه هبید بله زور سپاس با سرخیل حاج جمال چاودری سیاسی کل سلیمانی و لگل ماموی زور سپاس سپاس بایه باشه